مدن بۆ گێلە پیاو خاسانەکەن بەخراو تێرتان ناکەن لەو پێشانگایەکی فۆتۆگرافی بۆ خەبات و ماندووبوونی کەر کردەوە. لەژێر دوروشمی کەری هەژار و داماو ڕنج مەدەن بۆ گێلە پیاو خاستان ئەکەن بەخراو تێرتان ناکەن لە کاو ئاو. گروپی کەرگەلی کوردستان پێشانگەیەکی فۆتۆگرافی لە شاری هەولێر کردەوە کە گوزارشتی لە ماندووبوون و خەباتی کەر لە سەردەمێکدا دەکرد کە خەڵکی هەرێمی کوردستان و ناوچە شاخاویەکان و بەتایبەتیش لە سەردەمی شۆڕشەکان سوودێکی گەورەیان لێبینیوە. بەڵام چەند ساڵێکە کەر بە تەواوی پشتگوێ خراوە و کەسیش حسابی بۆ ناکە. والله تا خەڵکی هەولێریش ئەم لاسمانی کردم لە گەرمیان کردم تا خەڵکی گەورەیریش ئەمن بناسن و بتوانم ئەوانیش زیاتر تەنزیم کەم و بێرمە ژێر جوتەی کەرەوە. بەڕاستی هەر ئەوەیە یعنی بۆ من هەولێر عاسیمەی کوردیە بۆ هەولێر شارەزای منی نوێ نەیکوژن کلکی نەبرن گوێی نەبرن تاوانی چیە کرد؟ والله من ئەڵێ ئەوەنە ژنی ئەتوانێ باری کا فەلاقەیکا بە قسەیەکا و گوێڕایەڵە ئەوە تا جێشی سوریا بڕێکەریان کوژ مقابلەی العەرەبیم کرد داوەزی من بان بە شار تەعلەبا و ڕۆژە یان لە کاتی ئەنفالەکە لە منقی گەرمیان شەش هەلیکۆپتەر هەشتا کەری کوشتی ئەمانە هاوکاری پێشمەرگا ئەکەن حکومەتەکەی خۆمان ئیسە بە غەیر موباشر کەرەکوژێ ئەمیش کەرکوژە. من وا دوو ساڵە داواکاری مال ئەنجومەنی وەزیران بەس مۆڵگەیە بۆ کەرە بەرلاکانی کوردستان لە قەرەق وەزارەی زەراعەت زەویدا پێم مۆڵگەیە بکەم چی کەری بەرلا لە عێراقەیە کۆی کەم تەوقێی ناکە سەرۆکایەتی ئەنجومەنی شارەوانی هین وەزیران بۆ نازانم من تێناگەم کورد بۆ دژ من کەرە زیاتر لە عەرەبیش ئەبوایە منتقەمان شاخاویە بەڕاستی من وتمە کورد کەرە عەرەب حوشترە تورکمان مانگایە ئەوە بۆ چوونی خۆمە و ئازادم من وامت چونکە هەر بەڕەنجی کەر ژیاوین دیارە بێگومان کەر بەداخەوە لایەنێکی فەرامۆش کراوە وەکو زۆر بەشی زۆری لایەنەکانی تر بەڵام ئەگەر بێن تەماشا بکەین ئێمە بەلایەنی کەمی هەر هیز نەبی ڕێز لە کەر بنێن لەبەرەوەی ڕۆژێک لە ڕۆژان کەر خزمەتی بە چینی مرۆڤایەتی گەیاندووە بە درێژایی مێژ و بە تایبەتی مرۆڤی کورد هەر لە شۆڕشێک لە دوای یەکەکان هەر لە گواستنەوە و هەر لە گەیاندن و هەر لەلایەنی توجارەتکردن لە مابینی شارەکان و دیهاتەکان هەر بەهۆی ئەو زوڵمەی کە لە کەر دەکرێت بە تایبەتیش کوشتنی ژمارەیەک کەر لەلایەن ڕژێمەکەی بەشار الەسەدەوە عومەر کلۆڵ خۆی ڕەشپۆش کردبوو. بەڵام لە بەخێرهێنان و بەڕێکردنی میوانان هەمیشە دەیەوێت لە ڕەفتارەکانی بەدەست و پەنجەکانیشەوە لاسایی کەر بکاتەوە. عومەر کلۆڵ کە خۆی بەکەرێکی کوردستانی ناساندووە هەمیشە لە وتەکانیدا دەڵێت کەر لە مرۆڤ ئاقڵترە چونکە ئەو لە زمانی ئێمە تێدەگات بەڵام ئێمە لە زمانی ئەو تێناگەین. عومەر کلۆڵ بە ڕێگەی کردنەوەی پێشانگا و چالاکی جۆراوجۆر دەیەوێت چیتر زوڵم لە کەر نەکرێت و ملەتی کورد وەفایان هەبێت بۆ کەر چونکە لە سەردەمێکدا کەر وەفای بۆ ملەتی کورد هەبوو و شوێنی مۆنیکا و وەنەوشەی ئێستای گرتبووە. ئەمیر گۆران کەیێنێن هەولێر.